بەناوی خۆی گەورە و میهرەبان بەکتریایشی تر هەیە پێوترێت بۆردەتێلا تەمان بەکتریایشی گرنگە و کۆمەڵێک نەخۆشی دروستەکەیشێک لەوانە کۆکە ڕەشە چەند جینەسێکی هەیە بۆردەتێلا پێرتیوسس ئەند بۆردەتێلا پاراپێرتیوسس بزان ئەمانە چێ are the human pathogens of this genus ئەم دوانە ئەبنەهۆی نەخۆشی لە مرۆڤە. The former causes the disease pertussis, also known as whooping cough کەواتە ئەبێتە هۆی pertussis ئەبێتە هۆی کۆکە ڕەشە. And the later causes a mild pertussis like illness طبعا دیسانەوە ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشی دروستەکە بەڵام بە سوکتر کەف whooping cough کۆکە ڕەشە is a highly contagious disease and is an important cause of morbidity and mortality worldwide. 2.5 billion cases and 116,000 deaths each year. واتە کۆکە ڕەشە whooping cough زۆر بە سەریعی ئەجۆزرێتەوە لە کەسێ بۆ کەسێکی تر وە ڕێژەی مردنی لە جیهانە 2.4 ملیۆن کەیسە ڕێژەی تەوان 2.4 ملیۆن کەس لە سەرانسەری جیهانەوە 160,000 کەس ساڵانە ئەمرێ بەهۆی whooping cough. Membrane of the genus Bordetella are aerobic طبعا بە ئۆکسجین ئەژی ئەم بەکتریا بە ئۆکسجین گەورە بێ هەموو میتابۆلیزمەکانیشی بە ئۆکسجینە زەی R small طبعا بچووکن and encapsulated coccobacilli وە شێوشکڵ و کەپسولیان هەیە شێوشکڵیان گۆیی و چیلکەیە that grow singly in a pairs و بە تاکی یان بە جووتی ئەژی. They can be serotypes on the basis of cell surface molecule including adherents and fimbriae طبعا چی هەیە خۆی ئەنووسێنێت یاخود خۆی چەسبەکات بە خانەکانی لەشی مرۆڤەوە لەبەرەوەی فێمبرای یاخود گەندەمووی هەیە. ئیپیدیمۆلۆجی بزانین چۆن بڵاو ئەبێتەوە زانستی ئیپیدیمۆلۆجی طبعا ئیپیدیمۆلۆجی ئیپی یانی زانستی پەتازانی یاخود شێوازی چۆن پەتاکە ئەجۆزرێتەوە. The major model of transmission of Bordetella is via droplet spread by coughing طبعا خێراترین هۆکار بەوەی بڵاوبێتەوە پژمینە یاخود ئەو دڕۆپانەی لە کاتی پژمینە و قسەکردنە لە کەسی توش بوو بۆ کەسی ساخ ئەجۆزرێتەوە. But the organism survives only briefly outside the human respiratory tract تەنها بە شێوەیەکی وەکو بڵین کەم یاخود بە شێوەیەکی زۆر ماوەیەکی کورت ئەمێنێتەوە لە دەرەوەی کۆ ئەندامی هەناسەدا. The incidence of the whooping cough among different age groups can vary substantially واتە whooping cough یاخود ڕووداوی whooping cough لە گروپە جیاوازەکاندا ئەتوانرێت بەدەرکەوێت depending on whether active immunization of young children is widespread in the community واتە بەپی مەناعی لەشی ئەو کەسەیە چەنە ئەکتیڤە و چەنە گەنجە بەکتریاکە ئیشی خۆی ئەکات و کاریگەریشی ئەبێت. The absence of the immunization program disease is most common among young children طبعا لە نێوان 1 ساڵی تا 5 ساڵیە ئەم whooping cough بۆی هەیە کە مناڵەکە توشکایە خود ئەو کەسی کە تووشی ئەبێت بۆی هەیە یعنی یەتەمەنی بڵین لێک ڕۆژەوە یاخود لێک ساڵەوە هەتاکو 5 ساڵ بۆی هەیە کە تووشی whooping cough بێ. Adolescent and adult household membrane whose pertussis immunity has wanted are an important reservoir of pertussis for young children طبعا لەبەرەوەی لە مۆکاتا مناڵ ینی ئەندامی بەرگریشی بەتەواتی کامل ئەبێت و زۆر بەباشی تەواو نەبووە یاخود ئەکتیڤ نەبووە ئەم بەکتریا هێرشە کاتە سەری و تووشی whooping cough ئەکات. Pathogenesis
چۆنێتی چۆن نەخۆشمان ئەخات میکانیزمی چۆن کۆنتترۆلی لەشی مرۆڤەکات یاخو کۆنتترۆلی مەناعەکە. Bordetella pertussis bind to ciliated epithelium in the upper respiratory tract. See figure 13.8. Bordetella pertussis چیەکات لەبەرەوەی گەندەمووی هەیە خۆی چەسپەکات یاخود خۆی بە ڕووکە شەشانەکانی بەشی سەرەوەی کۆئەندامی هەناسەدان کە لە فیگەری 13.8 باسی کردووە. The bacteria produce a variety of toxin. طبعا بەکتریا کاتێک کە خۆی چەسپەکە و خۆی ئەنووسێنێ بە ڕووکە شەشانی بەشی سەرەوەی کۆئەندامی هەناسەدان چیەکە دوای ئەکشنێکەکە کە چیە تۆکسیک ئەڕێژێت واتە ژەهری چەند جۆرە ژەهرێک ئەڕێژێت. and other violence factors that interfere with ciliary activity eventually cause death of the cells. چەند کۆمەڵێک ژەهر ئەڕێژێت کە ئەبێتە هۆی مردنی خانەکان و کارلێکەکات دەگەڵ خانەکان. ئەمە چییە؟ ئەمە clinical significance. ئەمە پاسۆجینیسیس بوو. ئێستا لەسەر clinical significance واتە کاتی ئەم بەکتریا تۆش بوو چۆن هەستەکەی کە ئەم بەکتریاتە. The incubation period for pertussis generally ranges from 1 to 3 weeks. Figure 13.7. طبعا incubation-ەکە ماوەی حەزانەکە ماوەی ئەوەی کە لەشی تۆ هەتاکو نیشانەکانی دەرەکەوێت بۆ هەیە لە 1 هەفتە بۆ 3 هەفتە واتە لە 1 ڕۆژ بۆ 21 ڕۆژ بخایەنێت. The disease can be divided into two phases. دوو قۆناغی هەیە catarrhal and paroxysmal. ئەم دوو قۆناغێ catarrhal phase چییە؟ This phase begins with relatively non-specific symptom. سیمپتۆمێکی جیاوازی نییە یاخود سیمپتۆمێکی سپێشەڵی نییە واتە ئەوە نیە بۆ تۆ کەفینت هەبێ یان کۆکەت هەبێ یان تات هەبێ ئەمە نییە. بەڵام such as rhinorrhea and mild conjunctival infection, hypernemia or bloodshot conjunctiva, malaria and middle fever, and then progress which include a dry non-productive cough. Patient in this phase of the disease are highly contagious. بەکتریا کە لەم قۆناغا زۆر بەسەری ئەیجۆزرێتەوە کەمێک تا کەمێک گیان ئێشە بێتاقەتی و چیە کۆکە نییە بەڵام وەکو بڵێ کۆکەیەکی زۆر وشک بۆی هەیە بەڵام ئەوە نییە بە بەردەوامی بێ. ئەمە نیشانەی چییە؟ catarrhal phase. paroxysmal phase چییە؟ with worsening of the cough لەگەڵ خراپبوونی دۆخەکە کۆکەیەکی زۆر خراپ. and paroxysmal phase begins the term whooping cough. لێرە لە قۆناغی دووەمە لە قۆناغی paroxysmal پێوتێ whooping cough. derives from the paroxysmal of coughing followed by the whooping as a patient inspire rapidly. کەسێکە توش بووە زۆر بە خێرایی کۆکەکەی زیادەکە large amount of the mucus may be produced. بەڵغەمێکی زۆر دروستەکە. paroxysmus may cause cyanosis and end with a vomiting. چی دروستە بێت ڕەشانەوە زیاتر. and whooping may not occur in all patients. مەرجنێ لە هەموو نەخۆشەکە whooping cough ڕووبە بەڵام لە زۆربەی ڕوئەیە. pertussis typically causes leukocytosis. ژمارەی خۆڕەکە سپیەکان یاخود بەرگری زۆر خێراترە بێ یاخود ژمارەیان زیاتر پێوترێ leukocytosis that can be quite striking.
as the total white blood cell count sometimes exceeded 15,000 cell microliter, normal range 5.5 half and to 11,000 white blood cells microliter. طبعا ڕێژەی نۆرمەڵی خوڕەکەسپەکان 4 بۆ 11,000 4.5 بۆ 11,000 ئەم چەند بێت بە 50,000 یعنی زۆر ئەگەر فەحسی بۆ بکرێ وایت بڵەد سێڵی زۆر بەرز ئەبێتەوە کەواتە هەر کاتێک وایت بیسیت بینی کە ڕێژەی یعنی لە فەحسی CBC-ە پێگاتەکانی خوێنە YBC کە یەکەم فیگەرە WBC پێوترێ ئەگەر ڕێژەکەی لەسەر و 50,000ەوە بوو یان نزیک بوو لە 50,000 یەکێک لە هۆکارەکانی چییە؟ نەخۆشی هوپین کەف. ئەوان هۆکاری تر زۆرە کە بێتەوەی بەرزبوونەوەی خوڕۆکەسپەکان بەڵام یەکێک لە هۆکارەکان چییە؟ هوپین کەف یان بۆردەتێلا پەرتوسیس. زۆر باشە. Following the paroxysmal phase convalescence requires at least an additional 3 to 4 weeks. طبعا 3 بۆ 4 هەفتە ئەخایەنێ. During this period لە ماوەی ئەم کاتەدا secondary complications such as infection, otitis media and pneumonia کێشەکانی هەوکردنی پەردەی گوێی ناوەڕاست و هەروەها سیەکان دەست پێەکە and central nervous system CNS dysfunction بۆ ئەندامی دەمار بە باشی ئیش ناکە. Example encephalopathy or seizures. Myocard disease is generally most severe in infant. طبعا ئەمە زۆر پرسە لەسەر مناڵی تازە لە دایک بوو. بزانین چۆن بیناسینەوە. Laboratory identification presumptive diagnosis may be made on a clinical grounds once that a paroxysmal phase of classical pertussis begins. Pertussis may be sustained in an individual who has onset of catarrhal symptom within 2 to 3 weeks of exposure to diagnosis. Case of pertussis culture of the Bordetella pertussis on Bordent Genius or Regant low media selective and enrichment media. طبعا هستری نەخۆشەکە وەرەگیرێ و قۆناغەکانی لێ ئەپرسێ بزان نیشانەکانی هەیە یان نا. دوای ئەوە زەرعی بۆ ئەکرێ لەسەر میدیایەکە کە خۆراکی تایبەتی هەیە کە پێوتێت بۆردنت جێنیو ئۆر ڕیگاند لۆ میدیا کە سلکتیڤ میدیایە. ئەمە چیەکات؟ ئەم سلکتیڤ میدیایە قۆناغەکان دیاری ئەکا from the nasopharynx of the symptomatic patient support in the diagnosis. سامپڵ وەرەگیریە لە قورگ و ئەو منتیقانەی گەر و بۆ دایگنۆسیس چکە گرنگترین شت لە زۆربەی ئیشەکاندا دایگنۆسیس تەشخیصکردنە سەبەبەکە چیە بزانین کێشە لەکوێیان بۆ ئەوی چارەسەرکرێت. organism produces pinpoint colony in 3 to 6 days on selective agar media. طبعا پوینتێکی pinpoint دروست ئەکات کە بە ئاسانی ئێناسرێتەوە. example one that contain blood and charcoal which serves to absorbent or neutralize inhibitory substances that supplement with antibiotic to inhibit growth of normal flora. طبعا ئەم ناوەندە کۆمەڵێک ئەنتیبیۆتیک تیاکە نایڵێت ئەوانەی کە بەکتریای قورگن لەو منتیقانان نایڵێ گەشە بکەن بۆی بەکتریاکە زۆر بەباشی ببینرێ. more rapid diagnosis may become accomplished using a directed fluorescent antibody test to detect pertussis in a smear of nasopharyngeal specimen. Serological tests for antibodies to Bordetella pertussis are primarily useful for epidemiologic surveys. ئەمە چیە؟ هەنێ تێستی تریژێ بە خوێن ئەکرێ وەکو immunoinfluorescence کە بە دوای ئەنتیبەدیەک گەڕێن دژی
bacterial pertussis ئەمە چی بوو identification ئەمە قۆناغەکانە لە یەکەمە چییە کاتە ئەڕێڵ فەیس چییە نیشانەکانی ڕەنی نویس ئاوەلوتایەتە خۆرە مەڵەیژیا گیانی ئێشێت فیڤەر بۆی هەیە لە دواییە پارەکسیمەڵ پارەکسیمەڵ فەیس چییە کەفین دروستە بێ ڤۆمیتین لیوکۆسایتۆسس یعنی بەم سێ نیشانەی ئەناسنەوە واتە کەسێک کە گیانی ئێشە لوتی ئاوی کرد بۆی هەیە فیڤەر بۆی هەیە چێ بێ بۆردەتێلە پێرتوزیان و پینکەفی هەبێ بەڵام جارێ قەراری دوم دین فەحسی بۆ ئەەکەین و نیشانەکانی کۆکە و هەروەها ڤۆمیتین و ئەمانە بزانین لیوکۆسایتۆسس هەیەنە کۆن ڤالنسس ئەو کاتە دێتە خوارە دوای 10 هەفتە دوای چارەسەر ئەمە بۆ بۆردەتێلایە لەژێر ciliated cell of the respiratory symptom infected with Bordetella pertussis colonizing scanning electron microscope بزانین چۆن ئەو سیلیانە دەرەکەوێت گەندەمووەکان سەیریکە چۆن دەرەکەوێت ئەوە سەحمەکەی بۆ کردووە نیشانەکانی یاخود سیفەتەکانی چیە small Coccobacilli that grow singly in or in a pairs واتە بە شێوەی تاگیان بە شێوەی جوود کەشە ئەکات کۆکۆباسیلایان شێوە شکڵی جیاوازە encapsulated و aerobic oxygen ئەژی in culture on reagent low ئەگەر Bordetella pertussis on reagent low media ئەم ئاوە شێوەی لە هەنێ شوێنە قۆڵەنەکان زۆر لە هەنێ شوێنە کەمە ئەمەش گرامستێنی بۆ کراوە بە شێوەی چی دەرکەوتووە تاگیان جووت ئەنجا ئەو نەخۆشی دروستەکە چییە whooping cough یان pertussis erythromycin و هەروەها سەلفاميدازۆڵ تریمیدۆپریم ئەمانش عیلاجەکانێتی تریتمنت چییە erythromycin is a drug of choice for infection with Bordetella pertussis both as chemotherapy where it reduces both duration and severity of the disease as chemoparoxymols for household contact. See figure 13.8. For erythromycin treatment failure, trimethoprim sulfamidazole is the alternative choice. طبعا دو علاج هي erythromycin و sulfamidazole ئەم دوانە زۆر مهمە بەڵام erythromycin drug of choice دوای ئەوە سێکەندە طبعا ئەمانە چۆن وەرەگیرێت دوایەوەی کە زەرعت بۆ کرد بە چ عیلاجێک ئەمرێ بەوە وەرئەگیرێت یان بە چ عیلاجە تەئسیری لێ ئەکرێ بەوە عیلاجەکە وەرئەگیرێت نەکرد لە خۆ ڕاستەوخۆ تۆ عیلاجی ئەنتیبایۆتیک خۆینە ئەمە غەڵەتە زۆربەی کەس یان خۆ هەندێک لە دکتۆرەکان ڕاستەوخۆ ئەنتیبایۆتیکە نووسن بەڕاستی ئەمە کارێکی عیلمی نیە تۆ بێت زەرعی بۆ بکرێ سوابی بۆ وەرگیرێ 3 بۆ 4 ڕۆژ چاوەڕێ بکرێ بزانین کۆڵۆنەکان ئاوا دەرەچن دوایەوە عیلاجی بۆ دامبرێن لەلایەن تەوان مختەبەرەوە یاخود تاقیکەوە دوای ئەوە بزانین چ عیلاجێکیان ئەنتیبایۆتیکێک تەئسیر لەسەر بەکتریاکە بۆی 100% بەکتریاکە لە ناوبەرێ Patients are most contagious during the catarrhal stage and during the first 2 weeks after once of a coughing treatment of the infected individuals during this period limits the spread of the infection among household contact. طبعا ئەبێ کەسەکە خۆی عەزل کە isolation کە خۆی جا بکاتەوە خۆی کارنتینە بکات لە ماوەی کاتاریال ستیجەکە بۆ لەبەر ئەوەی لەم کاتە چیە highly contagious واتە بۆ هەیە زیاتر بگوێزرێتەوە یان کەسی تر توش کات لەبەرەوە پێویستە خۆی کارنتینە بکە patient prevention pertussis vaccine are available and have had significant effect on lowering incidence of a whooping cough. Vaccine هەیە available بەردەستە و گرنگە کاریگەری زۆری هەیە لەسەر whooping cough. The vaccine contain patients purified from Bordetella pertussis are formulated in a combination with diphtheria
ئانتیتانەس تۆکسین تەمان باسی چیەکات دروستبوونی ئەو چیەکات ڤاکسینەکە کە فۆرمیولەیەکە کۆمبینێشنی کردووە چەند موادێکە کە بەیەکەوە دانراون کە پێوتە دیفتیریا لە ژەهری دیفتیریا لە تیتانەسا کە لەو دوانە لە پێیجی 37 باسمان کردووە تو protect infant who are at greatest risk of life-threatening بۆ زیاتر ئەو مناڵانەیە کە تازە لە دایکە بوون کە ئەگەری مردنیان زیاترە بەردەدێت لە pertussis disease. Immunization is generally initiated when the infant in 2 months old. طبعا تۆ بێت لە 2 مانگەیە و دەستکەی بە ڤاکسین وەرگرتن بۆ مناڵ. The widespread use of pertussis vaccine was followed by dramatic diseases in reported pertussis in the United States for decades بۆ ئەم دوودەیە لە United States لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بە شێوەیەکی زۆر بەرچاو whooping cough کەمی کردووە until the middle of the first decade of the 20th century. Figure 13.9. However, because neither disease nor vaccine induced immunity is durable, there has been a resurgence with a report case in 2010 in the highest since the 1950s. A new vaccine licensed for adolescent and adult and the vaccination of the human even during the last trimester of the pregnancy. طبعا لە 2010 ئەو ڕیپۆرتانە کە باس لە کەمبوونی هوپینگ کەفەکان طبعا لە بەرز بۆتۆ لە 2010 و لە ساڵی 1950 بڵێن پیا بووە لە ئەم نیو ڤاکسینە کە دراوە بە کەسانێک کە چییە کە پێگەیشتون و لە کۆتایی نەخۆشیەکان کاریگەری زۆر باشی هەبووە و هەروەها باشترین شتیش ئەوەیە کە لە کۆتایی سێمانجی سکەکە بدرێت بە دایکان بۆ ئەوەی ئەو مەترسێک کەمتر بێتەوە کە reduce the incidence of the reported pertussis in the United States. طبعا ئەو ریپۆرتانی کە باس کراوە کە ئەم ئەکشنیان کردووە ئەم عملیان کردووە زۆر کەمتر بووەتەوە. سین the new recommendations were introduced پێویستە کەسانی تریش ئەمە بەکاربێنن بۆ ئەوی دووربوون لە whooping cough. طبعا reported pertussis incidence by age group in the United States 1950 بۆ 2015 بزانین چۆن کەمی کردووە سێکە لە ساڵ 1990 لە 2015 ئەو ریپۆرتانە کە باسی کردووە سەریکە چۆن بەرز بۆتەوە و ڕێژەکە دوای بەرەو داوەزین چۆ لە 2015 چکە و ئەکشنیان کردووە کاتێک کە ئافرەتان لە کۆتایی سێمانی سکەکەیان ئەم ڤاکسینیان وەرگرتووە کە چییە تەئسیری زۆری هەیە کە سوور کەمترە لە 1 ساڵ و 100 ساڵە نەبم 1 بۆ 6 ساڵە سوور یاخود پرتەقاڵی 7 بۆ 10 ساڵە زەرد 11 بۆ 19 ساڵ و شین سەر و 20 ساڵە. سەریکان چۆن تەئسیری هەیە چۆن ڕێژەکان گۆڕاوە بۆ هیوای کەس تووشی پێرتوسیس نەبێت.